لێستادا کاکسیوانی وەکو پەرلەمان چیتان پێ دەکرێت بە تایبەتی کە تا ئێستا حکومەتی نوێ پێکنیرا و ناتوانن بە دوازداچوون پێویست بکەن. خۆی ئەم داوایە داوایکی حەق و ڕەوایە وەکو هەموو چین و توێژەکانی تر ئێمە ئەومان پێکرێت کە فشار بخەینە سەر حکومەت بۆش ئیشی ئێمەیە لە ڕێی لژنەکان و لە ڕێی ئەم پەرلەمانتارە بە ڕێزانەی کە دەنگی خوانە خەنە دەنگ پاڵدەنگی ئەم توێژە گرنگە. ئەومان پێکرێت ئێمە بە فشاری تەواوەتی دێرەشەوە داوا لە هەموو لایەکەکەم هەموو ئۆپەرلەمانتارانەی کە ینی ئیشەکەیان ئەوەی لەگەڵ خەڵکا بن لەگەڵ ئەمی لە تیابن بێنە سەر جادەقەیچێکە با تۆزێک لەگەڵ ئەم نەهامەتیانی ئەمە نیشاوین بەڵێ ئەماتوانین فشار بکەین فشارەکانیشمان بەو پرۆژه یاسایی کە هاوکارم کاوە باسی کرد پێشکەشەکرێ فشارەکان بەسەر وەزارەت و بەسەر هەموو لایەنەکان و باری ئابووری ئەم وڵاتە باشە. من هەمیشە وتمووتمە باری ئابووری ئەم وڵاتە باشە بەس گرتوانێتەوە هەر بۆ زانی نشیستا قوتابێک لێرا قسە لەگەڵا کردموتی بەرپرسەکان هەمووی منناڵەکانە تێروتە سەلە نیت خۆنایەن ئێرە خۆیان لێی نازانن پێی نازانن نازانن مناڵ یەکێت ئێرە پاری تەکسەکەی پێ نییە لەبەرەوە بێ ئەبێ ئەوە بزانیمەش ئەوە وەکو دەرمانی چاوەکەی نەچاویان و هیوادداریشم ئەم هاوڕیانە شکۆڵ نێن.